برد لە هەرێمی کوردستان بەغداد سەرگەرمی هاویشتنی هەنگاوێکی نوێ و گەورەترە با ڕاستەی خزمەتکردن بە چینی فەرمانبەران و خانەنشینانی وڵاتەکەی. لە ئێستادا پەرلەمانتارانی عراق سەرگەرمی ئامادەکردنی پرۆژە یاسایەکی نوێی خانەنشینین بۆ فەرمانبەران. لەم بارەیەوە ئەحمەد ساعەدی سەرۆکی دەستەی خانەنشینی گشتی عراق ڕایگەیاندووە لە ئێستادا سەرۆکایەتی پەرلەمان و حکوومەت سەرگەرمی تاوتوێکردنی پرۆژە یاسایەکەن بۆ ئەوەی لە ساڵی نوێدا ئامادە بێت بۆ کارپێکردن. ساعەدی دەژڵێت بە گوێرە یاسا نوێکە کەمترین مووچەی خانەنشینان لە نێوان 750 بۆ 800 هەزار دینار دەبێت. سەرۆکی دەستەی خانەنشینی گشتی عراق ئاماژەی بەوەش کردووە لە یاسا نوێکەدا هەر فەرمانبەرێکی پیاو لە تەمەنی 63 ساڵیدا خانەنشین دەکرێت و ژنانیش لە تەمەنی 55 ساڵیدا خانەنشین دەکرێت. بەڵام هەر فەرمانبەرێک خۆی سەربەستە لە تەمەنی 45 ساڵیدا بە خواستی خۆی خانەنشین ببێت. یەکێک لەو بابەتانەی کە تا ئێستا جیاوازی تێدا کراوە و مشتومڕی زۆریشی لەسەر دروست بووە پرسی خانەنشینی بەرپرسان و خانەنشینی فەرمانبەرانی ئاساییە. وەزیر یان پەرلەمانتارێک دوای 4 ساڵ خزمەتکردن بە مووچەیەکی زۆرەوە خانەنشین دەکرێت، بەڵام فەرمانبەرێکی ئاسایی زۆر جار نزیکەی 30 ساڵ خزمەتکردن بە مووچەی 300 بۆ 400 هەزار دینار خانەنشین دەکرێت، کە ئەمەش نادات پەروەریەکی تەواوە لە مافی مووچەخۆران و خانەنشیناندا دەکرێت. بەڵام لە یاسانوێکەدا مووچەی بنەڕەتی پەرلەمانتارێکی عراق 4 ملیۆن دینار و کاتێکیش خانەنشین دەبێت 4 ملیۆن دینار وەردەگرێت. بەڵام بەو مەرجەی 40 ساڵ خزمەتی لە دام و دەزگاکانی حکوومەتدا تەواو کردبێت. بەڵام ئەگەر 15 ساڵ خزمەتی هەبوو ئەوا مووچەی خانەنشینیەکەی تەنیا 1 ملیۆن دینار دەبێت. ئەم بڕیارە نوێیە سەرجەم فەرمانبەران بە بەرپرسانیشەوە دەگرێتەوە و پێویستە بەرپرسانی عێراقیش ملکەتی ئەو یاسا نوێیە بن. مووچەی هەرسێ سەرۆکایەتیەکەی عێراق، پەرلەمان و ئەنجومەنی وەزیران و سەرۆکایەتی کۆمار بەر لە ساڵی 2015 زۆر بەرز بوو. زۆر جار مووچەی بەرپرسێک گەیشتووەتە سەر و 12 ملیۆن دینار و مووچەی خانەنشینی وەزیرێکیش لە سەر و 10 ملیۆن دینارەوە بووە و مووچەی سەرۆک کۆماریش بە دەرماڵەکانیەوە دەگەشتە زیاتر لە 25 ملیۆن دینار. وتار و بەرنامەی کار پەیوەست بە هەرێمی کوردستانەوە لە دوو خاڵی کارنامەی نوێی حکوومەتی کوردستاندا هاتووە. یەکەم لە ڕێگەی ئامادەکردنی یاسای چاکسازی و دروستکردنی ئەنجومەنی ڕاژە و چەسپاندنی یاساوە چاکسازی لە کەرتی وەزیفی گشتی و مووچەخۆر و خانەنشیندا دەکرێت. لە خاڵی دێمیشدا هاتووە سندوقی خانەنشینی بە پێی یاسای پەیوەندیدار لە هەرێم کارا دەکرێت. ئەگەر هەرێمی کوردستانی ژەم خاڵانە باکردەوە جێبەجێ بکات، ئەوە هەنگاوێکی نوێیە بە ئاراستەی خزمەتکردن بە چینی فەرمانبەران و خانەنشینان. بە پێچەوانەوە کارنامەی حکوومەتی نوێ دەکەوێتە ژێر پرسیار و لە ڕووی خزمەتکردن بە فەرمانبەران و بەرجەستەکردنی دادپەروەری لە نێوان ئەو توێژە گەورەی کۆمەڵدا هەنگاوێک دەکەوێتە دوای بەغداد.